جا کاک دانا من جاجا ئاوا سەیرێکی موبایلەکەمە کرد. بۆ؟ پێشەکیەکم نووسیوە بەڵام بە شێوەزاری هەورامی. هەرچەنم کرد پێم لەبەر نەکرا ئەمەوێ بیخوێنمەوە. تۆ خۆت هەورامی نیت بۆ بە هەورامی؟ وەڵای حورمەتەن بۆ هەموو جل و بەرگ و تایبەتانەی کە تایبەتن بە هەورامی مشکێکە و هەردووکیشیان. حەزەکەی فێری هەورامی ببی؟ زۆر هەوڵیشم داوە تەبەن ئەوە پێم خۆشە لێرەوە بیڵێم مامۆستا عەباس من 18 ساڵە پێکەوە زۆر نزیکین و لەگەڵ زۆربەشیانە هەورامیەکان بەس سبحان اللە فێر نابن. جا ئازیزان سڵاوتان لێ بێت جا وەکو وتم لە گەڵ کاک دانا هەر حورمەتەن بۆم جل و بەرگە و بۆ خەڵکی خۆشەویستی مەنتیقەی هەورامانیش حەزم کرد کاک دانا پێشەکیەکەی بە سۆرانی وت من پێشەکیەکەم بە شێوەزاری هەورامی پێشکەشەکەم ئەگەر هەڵەشم هەبوو داوای لێبوردن ئەکەم. ئازیزا و وەشەویسەکە کەناڵ و پەیامی سڵام و خوایتە وە نەبۆ و هەردەم و هەمیشە جەژنە و وەشینە بیدێ.